ئەم ڕەئیە کە بێینە سەری سەیرەکەین یەکەمین کەس کە ئەم ڕەئیەی دەربڕیوە بەپێی سلسلەی تاریخی ئەمانەی ناوم بردن تەبعەن عەرەبەکان محمد حسێن ئال کاشف الغطا و محمد جواد موغنی و ئەوانی تر ئەمانە هی سەردەمن لە مەدای ئەم 700 ساڵەیە هاتوون بەڵام یەکەمین کەسێک کە ئەمەی باس کردووە قومیە کە لە کتێبی المقالات والفرق باسی کردو هەروەها دوای ئەو نۆبەختی کە لە فرق الشیعەیا باسیان کردووە و پێش ئەچێ لەو سەردەمەی ئەمانە کە باسیان لەوە کردووە مەجبور بوون کە بڵێن تەشەیوع ئەگەڕێتەوە بۆ سەر خودی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام، چونکە لەو سەردەمانە هجومێکی زۆر لەسەر شیعە بوو کە ئەگەڕێنەوە سەر عەبدوڵای کوڕی سەبە کە جوولەکە دروستی کردوون. لەبەر ئەوەی خۆیان تەبەڕا بکەن لەوەی کە جوولەکە دروستی نەکردووین و هێزێکی دەرەکی ئێمەی نەجوڵاندووە و موتەئسیر نین بەوەی کە ئیمبراتۆریەتی فارسی ڕووخاوە لەسەر دەستی عومەری کوڕی خەتاب و ئێمە ئەمانەوێت تۆڵەیەک بکەینەوە بەڵام ناتوانین زاهیرەن دەرکەوین ئیلا بەم ڕێگای تەشەیوعە نەبێ، ئنجا بۆی تەشەیوعەکە پیرۆز کەن لەلای ئەتباعی خۆیان وتویانە چونکە هیچ سەنەدێک نیە. وتویانە کەوا ئەم تەشەیوعە لەسەر دەستی خودی پێغەمبەری خوا علیە سڵات وسلام وەکو تۆو چێندراوە و نەش و نمای کردووە و چاودێری و ئاودێری کراوە. دیارە تەبعەن ڕەئیەکەیان لەسەر ئەوەیە کە هەم بە پیرۆزی دائەنێن، ئەسڵێکی ئەدەنێ، دەلیلێکی شەرعی ئەدەنێ لەبەرچاوی ئەتباعەکانی خۆیان و دووریش ئەکەونەوە لەوانەی کە پێیان ئەوترێ کە ئێوە هێزێکی دەرەکی دروستی کردوون یا بە دافعێکی دەرەکی وەکو ئیمبراتۆریەتە فارسە ڕماوەکە بۆ ئەوەی ئینتیقامی بسەننەوە ئەمەتان دروست کردووە. دیارە تەبعەن ئەمەش کە ئەوانیش لەوە ترساون کە بوترێ و ئێستاش هەروەها کە بڵێی عەبدوڵای کوڕی سەبەء دروستی کردوون و دەستی جوولەکەیە. بۆیە محاوەلەی ئەوەیان کردووە کە سیفەتێکی شەرعی بدەن بەمە و هەروەها ڕەد لە ئەو کەسانە بدەنەوە کە ئەم ڕەئیانەیان هەبووە. بۆیە ئینجا ئەوانەی کە ئەوان ئیعتیمادیان کردووە سەر قومی، قومی هەموو ئیعتیمادەکانی لەسەر کۆمەڵێک سەنەد و ڕیوایاتە. ئەم سەنەد و ڕیوایەتانە لە سەردەمی خۆیا هێناونێتیەوە، بەڵام دواییتر کە لە ڕیجال الکەشی خۆیان و هەروەها موحەقیقینی خۆیان لە عەرەب و هەندێکیش تەبعەن لە فارسەکان کە بەدوای سەنەدەکانا ڕۆیشتوونەتەوە، سەیرەکەن هەموو ئەو سەنەدانە لەوانەن کە خەڵکی کەذابین و ضالون و مغالون و ئەمانەی تیایە. بۆیە کە ئەشگەڕێنەوە وەکو ئەهلی سوننەت و جەماعەت بە تەحقیقی ئەم سەنەدانە کە بۆ ئەوانیش کراوەتەوە دیسان وەکو ئیمام ابن الجوزی ڕەحمەتی خوای لێ بێ کە لە کتێبی الموضوعاتە لە مجەلەدی یەکەم لاپەڕە 338 بە دەلیلەکانە ڕۆشتۆتەوە لەوێ بەدواوە هەمووی بەتاڵ کردوونەتەوە، هەروەها شەوکانی ڕەحمەتی خوای لێ بێ کە شەوکانی بۆ خۆی زەیدی بوو شیعە بوو کە بووبوو بە سوننی ساحەبی کتێبی نیل الاوطار و السیل الجرار و ئەو کتێبانەی تر و لەم کتێبەشی الفوائد المجموعە لاپەڕە 342 بە هەمان شێوە گەڕاوەتەوە بە شوێن ئەم سەنەدانەیە و تەحقیقی کردوون چونکە یەکێ لە سیفەتی شەوکانی خۆی ئەمەیە هەر محەقیقە هەم محەدیسە محەدیسە فەقیهێکی محەقیقە بەراوردکردنی تەرجیحی ئەدیلەی لەلایە وەکو موحەقیقینی تری فوقەها، شەرعناسان، و لە هەمان کاتیشا بە سەنەدەکانیشا ئەڕواتەوە و شارەزاییەکی گەورەی لە ڕیجال الحدیثەکەش هەیە. بە چونکە پێشتریش شیعە بووە، شارەزایی لە مەدەرەسەی شیعە و جیاوازییەکانی نێوان زەیدی و ئیمامی و ئیسماعیلی و ئەوانی تر هەبووە کە هاتۆتە سەر ئەهلی سوننەت و جەماعەت و تەبعەن ڕەئی لەسەر ئەهلی حەدیسە سەیری کردووە، ئەمەش دیسان مەیدانێکی تری. مەعریفی بۆ فێر کردووە زیادی کردووە توانیوێتی زۆر بە ئاسانی ئەو تەحقیقانە و ئەو سەنەدانە هەمووی بکاتەوە و ئەسڵ و ئەساسیشیان دەربێنێ کە هیچ ئەساسێکی نیە نە ئیمامەت نە ولایەت نە ولایەتی عەلی کوڕی ئەبی تالیب و نە تەشەیوعیش لە سەردەمی پێغەمبەری خوایە عەلەیهی سەڵات وسەلامە هەبووە چونکە ئەوەی کە نەسەبی تەنسیبی ئەکەنەوە بۆ زەمانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هیچ دەلیلێکی لەسەر نیە و دیارە کە بەڵگەی زەعیفە یان مەوزوعە. هەروەها هەندێک کەسی تر وەکو ئیبن خەلدون کە محەقیقێکی گەورەی هی کۆمەڵناسیە، ئیبن خەلدون تونسیە و ساحەبی کتێبی هەر بە مقدمە مەشهورە، مقدمە ئیبن خەلدون، چونکە مقدمەی کتێبەکەی خۆی کتێبێکی گەورەیە و ئیبن خەلدون بە ئیعترافی غەربیش یەکەمین کەسێکە کە بنەماکان و ڕێساکانی کۆمەڵناسی داناوە لە جیهانا. چۆن ئیمامی شافیعی ڕەحمەتی خوای لێ بێ کە ساڵی 204 هیجری کۆچی دوایی کردووە یەکەمین کەسە لە جیهانا کە کتێبی الرسالەی نووسیوە ئەوەڵین کتێبی تۆمارکردنی دەستووریە واتە فیقهی دەستووری کە 1200 ساڵ لەمەو پێش بووە، ئیبن خەلدونیش بە هەمان شێوە دامەزرێنەری عیلمی ئیجتیماعە. و لەو کتێبەی خۆشا لە مجلدی دووهەم لاپەڕە 527 کە تەحقیقی عەلی عەبدولواحید وافیە باس لەوە کاتەوە کە ئەڵێ ئەمانە هەمووی سەنەدەکانیان هیچی ناگەڕێتەوە سەر پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام و بەڕاستیش کە لەوێوە هاتبێ تەشەیوع لە سەردەمی پێغەمبەری خوایە عەلەیهی سڵات وسەلام هەبووبێ. دووهەم، ئەم ڕەئیە کە ئەگەڕێینەوە سەر ئەوەی ئەسڵێکی نییە نە لە قورئان نە لە حەدیسی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بۆچی تەنها ئەبێ قومی و هەروەها فوقەهای فورس تیکراری کەنەوە هێنابێتیانەوە بە سەنەدەکانەوە ئایا ئەم ئیمامەتیە کە ئەوەندە گەورەیە ناشێ ئایەتێکی لەسەر بێ ئینجا ناشێ صریح لەسەری بێ؟ یانی ناشێ عەلی کوڕی ئەبی تالیب بەم گەورەی خۆی و بەم پیاوە مەزنەی تاریخی ئیسلامەوە کە دۆست و دوژمن، موسڵمان و کافر شاهیدی بۆ گەورەی سەیدنا عەلی ئەدەن. ئێ باشە ناکرێ ناوی زەید هاتووە، ناوی ئەبو لەهەب هاتووە لە قورئانا، ناوی سەیدنا عەلی نەیە کە ئیمامەتیەکەی ئەوەندە گەورەیە و موهیمە و خیلافەتی پێغەمبەری خوایە عەلەیهی سڵات وسەلام شتێکی نییە بە تەئکید دوایەوە سەنەدێکی تاریخیشی نییە کە بگەڕێتەوە بۆ ئەوێ و ڕەئیەکیشە پێچەوانەی ئەو بنەما و ڕێسا ئوسوڵیانەیە کە ئەهلی دینی لەسەرەو حەقیقەتەکانیشیان پێ سەلمێنراو و چەسپێنراوە. پاشان ئیسلام بۆ ئەوە هاتووە ئەم ئوممەتە هەمووی لەسەر یەک ڕەئی کۆ کاتەوە، لەسەر یەک تەوحید، لەسەر لا الە الا اللە کۆیان کاتەوە، غەیری لا الە الا اللە شی لە کەس قبوڵ نەکردووە. لە سەرەتای بانگەوازی یەکەما کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کۆتا پلەی ئیستیضعاف بوو، تەنها خۆی بوو، خەدیجە و عەلی و زەید و سەیدنا ئەبوبەکر ئەمانە ئیمانیان پێ هێنابوو، هێشتا بانگەوازەکە سڕی بوو، بوون بە 39 کەسیش هێشتا هەر بە نهێنی مابوو، بەڵام هەموو سەرەتای هەموو دەستپێکەکانی هەر لا الە الا اللە کە بوو، کۆتا فەرمایشتیشی لە ژیانی هەر لا الە الا اللە کە بوو، ماوەی یەکەم و ئەخیری هەر سەلماندن و چەسپاندنی لا الە الا اللە کە بوو، بە بانگهێشت کردن، بە پێکەوەنانی ئوممەتەکە، بە بزاڤی گۆڕانکاریەکە، گۆڕانکاری لە عەبدێکەوە بۆ سادەی قوڕەیش، هەمووی لا الە الا اللە کەی پێ سەلماندن و هەر مصڕیش بوو لەسەرەوە کە ئەبێ قبوڵی کەن. بۆیە لا الە الا اللە کە ئەساسی یەکەمە و هیچ ئەمانی تر دەلیلێکی نیە. خوای گەورە فەرمووی ان الدین عند اللە الاسلام. مەعقولە خوای پەروەردگار بەم ئایەتە بفەرمێ، ان الدین عند اللە الاسلام، ئەی پێغەمبەر ئەمەیان بگەیەنە کە دین لە لای خوای پەروەردگار تەنها ئیسلامە، بەڵام لە لاتەنیشتیشەوە لە پەناوە بە چرپە چرپ دینێکی کە کە ناوی تەشەیوعە پێیان بگەیەنە کە بیگەیەنە بە عەلی کوڕی ئەبی تالیب و پاشان مقداد و ئەبو ذەر و سەلمان و ئەوانیش وەری بگرن. ئەوە شتێکی نامومکینە و خوای پەروەردگاریش ئەفەرموێ، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه، فلن، لن ئەداتی نەفی تەئبیدیە، فلن یقبل منه وهو فی الاخرە من الخاسرین، هەر کەسێ غەیری ئیسلام وەربگرێ لێی قبوڵ ناکرێ، بە هیچ شێوەیە لێی قبوڵ ناکرێ. چۆن ئەشێ تۆ چۆن ئەشێ وا بڵێین، بڵێین باشە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەستی بەم ئیشە کردو، ئەگەر ئەمان ناو نا تەسەنون، ئەویشمان ناو نا تەشەیوع. باشە گەر وتمان تەشەیوع لەو سەردەمە دەستی پێکرد، ئەی تەسەنونەکە خۆی لە کەیەوە دەستی پێکرد؟ ئەو کاتە خەتی سوننیگەریەکە بێ لە ئەشکەوتەکەوە دەستی پێکرد کە خوای گەورە فەرمی اقرأ باسم ربک الذی خلق. ئێ کامیان ئەسڵن؟ کامیان طارئن دوایی دروست بوون؟ ئەمە ئەگەر هیچ سەنەدێک ناشسەلمێنرێ بۆ سەردەمی پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام، بەڵام ئەگەر سەلمێنرا ئەڵێن کامیان ئەسڵن؟ دوایە مەعقولە پێغەمبەری خوا علیە سڵات وسلام یەکەم کەسی کە بانگ کردووە بۆ ئیسلام کە خەدیجەیە لەسەر تەشەیوعەکە بانگی کردووە یا لەسەر تەسەنونەکە کە هێشتا عەلی کوڕی ئەبی تالیب موسڵمان نەبوو بوو؟ یعنی خەدیجەی بانگ کرد بۆ تەشەیوعەکە؟ ناکرێ. یعنی ئەمانە هەندێک لەمانە لەگەڵ حەقایقی تاریخی یەک ناگرنەوە، لەگەڵ سەنەدی ڕیوایاتە یەک ناگرنەوە، لەگەڵ عەقڵ و مەنتقیشا دیسان یەک ناگرنەوە. پاشان ئەبێ بڵێین ئایا لە زەمەنی ئەبوبەکر و عومەرا خوا لێیان ڕازی بێت تەشەیوعەکە سری هەڵداوە؟ ئەگەر ئەمەیە کە بڵێین لە سەقیفەی بەنی ساعیدە هەندێک کەس ڕەئیان وابوو کە عەلی کوڕی ئەبی تالیب ببێ بە خەلیفە لە جیاتی ئەبوبەکری سدیق، ئێ ناوی ئەو مەترەح نەبوو ئەسڵەن. باشە ئەگەر فەرەزنا ناوی ئەو تەرح بوایە وەکو ئوسەیدی کوڕی خضەیر یا سەعدی کوڕی عوبادە، ئێ سەعدی کوڕی عوبادە سەیدی ئەنسار ناوی ئەو تەرح کرابوو. ئەگەر وابوایە ئەبوایە لەو سەردەمەی عەلی کوڕی ئەبی تالیبش پیاوێکی ئازا و ڕەشید و جوامێر و بەلیغ و زانا و بەتەقوا و ناکرێ خۆیش بێدەنگ بووبێ لە مافێکی خۆی، مافەکەش مافی خۆی نییە، مافی ئیمامەتی بەشەریەتە ئەگەر وابێ ئەم ولایەتە چۆن وا وازی لێ دێنێ بە توقیە؟ جا ئەمەش تەبعەن شیعەکان ئەڵێن ئەوە لەسەر توقیە وازی لێ نابکە، ئەو توقیەی ئەوان وەسفیەکەن کاملا یەعنی نیفاق، یەعنی دووڕوویی، کە ئەوەش بەڕاستی لە سەیدنا عەلی ناوەشێتەوە. ئیمام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە مینهاج السنە النبویە لە مجلدی دووهەم لاپەڕە 62 ئەفەرمێ، ففی خلافة ابی بکر وعمر لم یکن احد یسمی من الشیعە ولا تضاف الشیعە الی احد، لە سەردەمی ئەبوبەکر و عومەرا دوو ساڵ و پێنج مانگی سەیدنا ئەبوبەکر و 10 ساڵی سەیدنا عومەر هیچ کەسێک نەبوو کە پێ بڵێن ئەمە شیعەی عەلیە و کەلیمەی شیعەش هەر نەبیستراوە لە هیچ یەکێ لەو سەحابان. ئەبێ هەر کەسێکیش ئەو ئیدیعا و لاف و گەزافە لێ بدا سەنەدەکانی بێنێ کە لە ڕووی توێژینەوەیەکی عیلمی بیسەلمێنێ کە سادقێک مسوڵمانێکی زەبت و عەدل لە یەکێکی کەی گێڕاوەتەوە تاکوو گاتوو سەنەدی گاتوو ئەو سەردەمە. بۆیە ئەمانەش تەبعەن ناچار بوون لەوەی کە ئەمەی کە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ کە لەو سەردەمە کەس نەبوو، هەندێک لە ئایەتوڵاکان یان لە مەراجعە گەورەکانی شیعەش کە لە عەرەبەکانن، شیعەی عەرەبی، باوەڕیان وایە کە بەڵێ ڕاستە ئەمە، و هەروەها وەکو محەمەد حسێن ئال کاشف الغطا لە کتێبی اصل الشیعە لاپەڕە 48 دا ئەڵێ، کە موجتەهیدێکی گەورە و تەوان ئایەتوڵایەکی گەورە بوو، ئەڵێ، ولم یکن للشیعة والتشیع یومئذ فی عهد ابی بکر وعمر رضی اللە عنهما مجال للظهور، من ئەڵێم رضی اللە عنهما و نەیوتووە، لە سەردەمی، ئەڵێ شیعە و تەشەیوع لە سەردەمی ئەو دوو بەڕێزە، ئەو دوو خەلیفە بەڕێزە ئەبوبەکر و عومەر، تەبعەن ئەویش هەر من ئەڵێم خەلیفەی بەڕێز، لە سەردەمی ئەوانە، ئەو ئەڵێ ئەبوبەکر و عومەر، هیچ مەجالێک نەبوو بۆ دەرکەوتن، لان الاسلام کان یجری علی مناهجه القویمە، دوو شتە، دوو عیبارەت، یەکەمیان مەجال نەبوو دەرکەوێ، ئەمە خۆی قسەیەکە ئینەیەکی تیایە وەکو کورد دەڵێ، دووهەمیان لان الاسلام کان یجری علی مناهجه القویمە، لە سەردەمی ئەبوبەکر و عومەرا خوا لێیان ڕازی بێ ئیسلام لەسەر مەنهەجە ڕاستەکەی خۆی ئەڕۆیشت. کە لەسەر مەنهەجە ڕاستەکەی خۆی ئەڕۆیشت، چۆن ئەشێ بڵێن تەشەیوع لە سەردەمی پێغەمبەرا بوو عەلەیهی سڵات وسلام؟ لە سەردەمی پێغەمبەرا بووبێ عەلەیهی سڵات وسلام، بەڵام لە سەردەمی ئەبوبەکر و عومەرا دەرنەکەوتبێ، نەمابێ. هەروەها محەمەد حسین العاملی ئەویش لە کتێبی الشیعة فی التاریخ لاپەڕە 39 تاکوو 40 ئەڵێ ان لفظ الشیعة قد اهمل بعد ان تمت الخلافة لابی بکر وصار المسلمون فرقە واحدە الی اواخر ایام الخلیفە الثالث، خەلیفەی ثالثیش سێیەم 20 ساڵ حوکمی کردوو یەعنی بیستی ئەو دەی ئەو سەیدنا عومەر و دوو ساڵی سەیدنا ئەبوبەکر ئەم 32 ساڵە تەشەیوع هیچ شتێکی دەرنەکەوتووە بە ئیعترافی خۆشیان لە ئەواخیری سەردەمی سەیدنا عوسمانا ئەڵێ دەرکەوتووە ئەم پیاوە کە ئەمیشیان هەر ئایەتوڵایەکی ترە عالمێکی تریان ناوی محەمەد حوسەین عامیلیە لەم کتێبەیا وا ئەڵێ باشە مەعقولە بڵێین لە سەردەمی پێغەمبەری خوایە عەلەیهی سڵات وسلام تەفرەقەکە هەبوو سوننی و شیعە هەبوو بەڵام دوای لە سەردەمی ئەبوبەکر و عومەر و عوسمانە 32 ساڵ نەما دوای لە سەردەمی عەلی کوڕی ئەبی تالیبا دەرکەوتبێتەوە یەعنی ئەمە شتێکی گومانی تیا نیە کە ئەمە قسەیەکە مەعنای وایە ئیهمال کرابوو کاتی خۆی بۆچی ئیهمال کراوە یەعنی ئەسڵ و ئەساسێکی نیە و ئەو سەردەمانەش کە لە سەقیفەی بەنی ساعیدە بەیعەت درا بە خەلیفە بە ئەبوبەکری سدیق خوا لێ ڕازی بێ دیارە هەر ئەو کاتە ڕەئیەکان پوکایە تەواو بوو کۆتایی پێ هات سەیدنا عەلی خۆشی ئەگەر فەرمووبێتی من ئەحەقترم پێی یا سەحابەیەکی تر پێی وتبێ یان عەباسی مامی پێغەمبەر صلی اللە علیە وسلم یان کەسانێکی تر پێیان وتووە کە تۆ ئەحەقتری وەکو ابو سفیان کە پێی وتووە ئێ تەواو هەر خۆی باوەڕی وابوو کە مادام سەیدنا ئەبوبەکر بوو بە خەلیفە و ئەبوبەکریش بەلای سەیدنا عەلیشەوە کە پێناسەی کردووە لەسەر مینبەری کوفە خیاری ئەم ئوممەتەیە بەیعەتی داوەتێ و بێدەنگ بوو ئیتر مەوزوعەکە کۆتایی پێ هاتوو وەکو هەر ڕەئیەکی تر کە ئێمە لە ناو خۆمانە هاو بڵێن قەرینەکانی یەکتری هاوشانی یەکتری ڕەئیەکانمان ڕەئی ئەدەین لەسەر چەند محوەرێک بۆ نمونە پێنج کەس لەسەر ڕەئیەک کۆبێتەوە دوایی کە گەیشتینە نەتیجە و ئیجماعێ دروست بوو وەکو ئیجماع لەسەر بەیعەتی ئەبوبەکری صدیق خوا لێ ڕازی بێ ئەوانی تر سەحاب ڕەئیەکان ناڕۆن ئەوەندە بەدوایە چون خەت و خطوطی تیا دروست نەبووە پاشان ئەبینین بۆچی وا ئیهمال کرا لەبەرئەوەی ئەسڵ و ئەساسێکی نەبوو ژنا ناکرێ هەر وەکو چۆن ئایەت یەعنی واقصد فی مشیک واغضض من صوتک ئێ باشە ئەمە ئایەتێکە لەسەر سلوک ئەی ئەمە بۆ ئیهمال نەکراوە ئایەتی میرات بۆچی فەقەرەیەکی ئایەتی میرات ئیهمال نەکراوە ئەی بۆچی شیعە و سوننی لەسەر ئەم ئایەتانی میرات هەموو متفقن ئەگەر وایە؟ میرات مهمترە ئەم ولایەتەی سەیدنا عەلی و ئیمامەکانی دوای ئەو کە ولایەتی تەکوینیە و ولایەتی خەلقیە و ولایەتی تەشریعی و هەمووی. چۆن ئەشێ ئەمە وابێ؟ چۆن ئەشێ ئەو شتە گەورەیە ئیهمال بکرێ؟ یانی ئایا لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام موسڵمانەکان هەموویان جیاواز بوون و بەڵام لە سەردەمی 32 ساڵەی سێ خەلیفە بەڕێزەکەیا هەموویان بووبوون بە یەک؟ خاڵێکی تر کە شێخ موسا جارەڵڵا ئەیڵێ، موسا جارەڵڵا هەر ناوەکەی وایە، شێخ موسا جارەڵڵا ئیبن فاتمە تورکستانی التەتەری، ئەمە پیاوێکی بەڕێزە لە ساڵی 1878 لە ڕووسیا لەدایک بوو، دوایی گەورەتر بوو، علومی شەرعی هەموو خوێند و زۆر شارەزا بوو، بوو بە موفتی گەورەی ڕووسیا پێش شۆڕشی بەلشەفیەکان، پێش 1917. دوای شۆڕشی بەلشەفیەکان ئەو ئیتر پێشتر هاتبوو گەڕابوو بە عالەمی ئیسلامیە، سێ ساڵیش لە مەککە بووبوو و دوایی گەڕا تەبعەن بە عالەمی ئیسلامیە و سەرلەنوێ ئەو ناوچانەی هەموو بەجێ هێشت و ئەمیش یەکێکە لەوانەی کە نووسەرە دژی تەبعەن لە ئاخری مەتافی خۆی زۆر لە عومری لە شبه قاڕەی هندستان و ئەفغانستان و ئەوانە سەرف کرد و لە ناوچەی چین و سینکیانگی ئێستا کە تورکستانی ڕۆژئاوای پێ وترا و هەروەها لە میسر و لە مەککە و مەدینە و حیجاز و ئەنجا بە ئێرانە چووشە عێراق و دانیشتنی لەگەڵ شیعەکان و ئایەتوڵاکانی ئەو سەردەمانەیان و قسەیان قسەی لەگەڵ کردن و مناقەشە دوای کتێبێکی دانا بە ناوی الوشیعە فی نقض عقائد الشیعە کە ڕەدە لەو تەبعەن چەند کەسانێک دوو یان سێ چوار چوار ڕەدم بینیوە هی شیعەکان کە ڕەد لە لەم پیاوە بەڕێزە ئەدەنەوە لەسەر ئەو کتێبی الوشیعە. ئەم پیاوە بەڕێزەش تەبعەن ڕەحمەتی خوای لێبێ لە ساڵی 1949 لە میسر کۆچی دوایی کرد، وا دیارە تەنهاش بووبێ، باسی زوڕیەتی ناکرێ. ئەم پیاوە بەڕێزە ئەڵێ ئەم قسەی شیعە کە ئەڵێن تەشەیوع لەگەڵ دینەکەیا یەکەم جار کە بووە و سەیدنا محمد علیە سڵات وسلام تۆوی چاندووە و گەش و نەشونمای لەسەر دەستی پیرۆزی ئەو کردووە و چاودێوری ئاودێرێکە ئەو کردوێتی و دوایی بەرهەمی داوە، ئەڵێ ئەم قسەیە بەڕاستی مغالطە فاحشە خرجت من حدود کل ادب ئەمە بەڕاستی چەواشەکاری و هەڵە و تاوانێکی گەورەیە کە هەموو سنووری هەموو ئەدەبێکی شکاندووە کە ئەو قسەی دروست کردووە، چونکە ئەوە ئیفتیرایەکە بە دەم پێغەمبەری خواوە علیە الصلوة والسلام و یاریکردنیشە بە کەلیمە و ڕستە و جوملەکان. ويتعجب من قولهم ان اول من وضع بذرة التشيع في حقل الاسلام هو نفس صاحب الشریعە ئنجا هەر ئەم خۆی ئەفەرموێ حبة حبة بذر النبی صلی اللە علیه وسلم باشە تۆوێکە پێغەمبەر صلی اللە علیه وسلم چاندوێتی ئاخر ئەم تۆ خۆی چی ئینتاج کردووە دوایی أنبتت سنابل سنابل اللعن والتكفير للصحابة وخير الأمة باشە ئەم تۆ ئەگەر ڕاستە و پێغەمبەری خوا علیه الصلاة والسلام چاندوێتی بۆچی ئەو سەحابێ بەڕێزانە هەمووی دینداری و تەقواکاری و عەدالەت و ئەو شێوە حەزاریەیان هێنایە بەرهەم، بۆچی ئەم تۆوەی ئێوە کە لەو سەردەمەیا پێغەمبەر عەلەیهی سڵات وسلام چاندبێتی و ئاودێری و چاودێریەکەشی کردبێ، ئەمەی ئێوە بۆچی هەمووی تەکفیر و جنێودان و سەب و لەعن و لەعنەت کردنی لێ هاتۆتەوە پێشەوە؟ ئەی باشە ئەمە بۆچی نەئەبوو تۆوێک بێ کە لەسەر دەستی پێغەمبەرێکی مەعسوم، پێغەمبەرێکی موبارەک، چۆن ئەشێ ئەم تۆوە ئەمە ئینتاج بکا؟ ئەگەر ئەمە ڕاستە ئەی بۆ ئەویانی وا نەبوو؟ ئەی بۆ ئەوەی کە ئەو بەرهەمی هێناوە حەزاڕەتێکە کە بیناسازی ئوممەتێکە، ئیدارەی دەوڵەتێکە، ئاڕاستەی کۆمەڵگەیەکە، کۆمەڵگەیەکی بەرفراوان. ئێوە بیرتان لەوە نەکردۆتەوە چۆن زەکات لە زەمانی عومەری کوڕی خەتابە چۆن تەوزیع کرا لەسەر هەموو ولایەتە ئیسلامیەکان؟ عەمری کوڕی عاص لە هەموو میسرا و زەکاتی تەوزیع کرد و هەر زیاد بوو. ئەی نارد بۆ مەدینەی و نا مەینێرە بۆ ئێرە لەوێ هەر ئەو کەسانەی کە دوایەوە فەقیر و هەژار هەمووی وەریگرتووە بیدە بە جوتیارەکان ئەوەی لێ مێنێتەوە بیدە بە هاوسەرگیری ئەوەی لێ مێنێتەوە دەغڵودانی پێ بکڕە و بیدە بە تەیر و تیور لەو شاخ و کێوانە بیخۆن. چۆن ئەم ئیدارە حەزاریە گەورەیە خەلیفە ڕاتبی خۆی هەبوو کە هەموو ئەوروپا لە سەردەمانی تازەی دوای شۆڕشی فەڕەنسی 1789 بەدواوە گەیشتنە ئەو نەتیجەیە. ئەبوبەکری سدیق خوای لێ ڕازی بێ لە یەکەم ڕۆژەوە ڕاتبی بۆ تەحدید کرا بۆی لە بەیتولمال هەڵنەگرێ و بەیتولمال دەکەوێتە بەر دەستی. چۆن ئەم حەزارەتە ڕاقیە و ئەم دادپەروەریە کە عومەری کوڕی خەتاب پێڵاوەکانی ئەکرد بە سەرین و ئەخەوت لێی بێ حەرەسیات. ئەم ئوممەتە، ئەم موجتەمەعە، ئەم هدوئە، ئەم دەوڵەمەندیە، نەبوونی شەکوایەک، یەکێکی وەکو شورەیحی قازی کە عومەری کوڕی خەتاب داینابوو 70 ساڵ قەزاوەتی کرد. و قازی شەرعیشن موستەقیلیش بوو، ئێوەش ئیعتراف ئەکەن بەوەی کە عەلی کوڕی ئەبی تالیب و کابرای جوولەکە هەردووکیان هاتنە لای شورەیحی قازی محاکەمەی کرد. چۆن ئەم تەشریعە، چۆن ئەم قانوونە، چۆن ئەم ئیدارەیە، ئەم مشاوەرەکردنە، ئینجا ئەم سەروەت و سامانە، بڵاوکردنەوەی ئەم ئیسلامە، پێکەوەنانی جەیش و دروستکردنی دیوانەکان، چۆن ئەم هەموو ئاوا دروست دەکرێت لەسەر ئەساسی ئا ئەمەیان تۆوی پاکی پێغەمبەرە صلی اللە علیە وسلم کە چاندوێتی لەژێر سەرپەرشتی ئەو وەحیە خواییە بە تەوجیهی وەحی خوایی و بە ئاڕاستەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بەم شێوەیە ئەم ئوممەتە خیر امة اخرجت للناس دروست بوون. ئێ چۆن ئەم خیر امة اخرجت للناس ە ئاڕاستەی قورئان و سوننەتی پێغەمبەر علیە الصلوة والسلام کەچی لەم لاشەوە شر امة کەوتۆتە لەعنەت و فسق و فجور و تەکفیر کردن و کوشتن و دڕندایەتی کە هەتاکو ئێستەش بەردەوامە لە حەشدی وەحشی و سوریا و ئێران و لە هەموو ئەو شوێنانەی بینین کە شیعەی تیایە کە دەسەڵاتدارن و چوونەتە تەمکینەوە. چۆن ئەشێ ئەم دوانە وەکو یەک بن؟ چۆن ئەم تۆوە هەردووکی وەکو یەک وان؟ لەبەرئەوە موسا جارەڵڵا حەقێتی کە ئەوەندە تەعەجوب ئەکا و کە ئەشڵێ ئەمە سوء ئەدەبە، ئەمە بەڕاستی بێ ئەدەبیە بەرامبەر بە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام و ئیفتراشە بەرامبەری. بۆیە ئەڵێ، حبة بذر النبي صلى الله عليه وسلم حتى أنبتت سنابل اللعن والتكفير للصحابة وخير الأمة وسنابل الاعتقاد بأن القرآن محرف بأيدي منافقي الصحابة وأن وفاق الأمة ضلال وأن الرشاد في خلافها حتى توارت العقيدة الحقة في لج في لج من ضلال الشیعة جم. ئەڵێ ئەمەی کە ئەوان کردویانە باشە چۆن ئەکرێ بڵێین ئەم سەنابیلە ئەم گوڵە گەنمانەی کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام چاودێری و ئاودێری کردووە و تەشەیوعەکەی بەرهەم هێناوە ئێ هەر ئا ئەم تەشەیوعەیە کە قورئانەکەی ڕەفز کردۆتەوە کە ئەڵێ مونافیقەکانی ئەم ئوممەتە دەستکاریان کردووە، خیلافەتی ئەبوبەکر و عومەر زەوتکاری خیلافەت و ولایەتەکەی عەلی کوڕی ئەبی تالیبە. ئینجا ئەم نیفاقە، ئەم زوڵمە، ئەم هەموو شتە، عەقیدە پاکەکە هەر دیار نەماوە لە شەپۆلی گومڕایی شیعەیە. ئەمە هەر قسەکانی ئەوە کۆتایی پێهات لێرە کە لە کتێبی الوشیعە باسی کردووە. ئەمە ڕەئی یەکەم و دووهەم. کە هەر لەناو تەشەیوعەکەیانن، نەشئەی دامەزراندنی شیعە لە کەیەوە بووە؟ ئەوەی یەکەم ڕەئی یەکەم باسمان کرد لە حەلەقەی ڕابردووە کە ئەوانەن کە ئەڵێن لەگەڵ پەیامی هەموو پێغەمبەرێکا هەبوو. دووهەم ئەوانەن کە ئەڵێن لەگەڵ پەیامی پێغەمبەرا صلی اللە علیە وسلم هاوجوود بوون پێکەوە پێی گەیاندوون، پێکەوە تۆوەکەی چاندوون. ئەمە ئیسلامەکەیە ئەوەش تەشەیوعەکەیە.